باسە لەسەر دروستکردنی مۆمەکەین. خاتونێکی ئازیز لە لامان ئامادەیە، ئەو خوێندکاری کۆلێژی دەرمانسازیە، پێم وابێ تەواویشی کردووە، بەڵام ئەم هەوڵی یاوە کە بتوانێت کارێکی تایبەتی خۆی هەبێ، ئەویش لە ڕێگای دروستکردنی مۆمەوە، کە ڕەنگە زۆرێک لە هاوڵاتیان خواستێکی زۆریان هەبێ لەسەر مۆم. بەڕاستی من خۆم یەکێکم لەوانە. تۆ تا چەند حەزت لە بەکارهێنانی مۆمە سەرکۆ؟ مۆم خۆی شتێکی جوانە، یانی بەڕاستی زۆر کاتێش لە بۆنەکانا زۆر بەکاری هێنن، بەڵام شتێک نییە بڵێ بەردەوام تۆ بەکاری هێنی، بەڵام دروستکردنی مۆمیش. بەڵام کەشێکی زۆر جیاوازەیە بۆ شوێنی کە تۆ لێی داگیرسێنی، بۆیە بۆی کە زیاتر لەسەر ئەزموونی ئەو خاتوونە قسە بکەین، ئێستا خۆی لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە، ئەویش خاتوو سۆڤان سەروەتە کە وەکو دەستڕەنگینێک ئەمڕۆ لامان ئامادەیە. سۆڤان گیان سڵاو لێ بێ و بەخێر بێی. زۆر زۆر بەخێر بێی خاتوو. بەخێر بێی سەرچاوان. پێم بڵێ چۆن بیرت لەوە کردەوە لە پاڵ خوێندنی دەرمانسازیشا تۆ بتوانیت کارێکی تایبەتی خۆتت هەبێت گرنگی بە دروستکردنی مۆم بەی؟ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. خۆم حەزێکی تایبەتم هەیە بۆ مۆم، هەر دەمێکە بەدوای مۆمی جوانا ئەگەڕێم، حەز ناکەم هەر یەک شکڵیان هەبێ مۆمەکان، حەزەکەم ڕەنگیان جوان بێ، بۆنیان زۆر خۆش بێ و شێوەیەکی جوانیان هەبێ. خۆشە حەزت لە بەکارهێنانی مۆمە؟ بە دڵنیاییەوە. باشە. ئیتر بیرۆکە لەوە سەری هەڵا. زۆر باشە چۆن کاتەکانت تەرخان کردبوو لەگەڵ خوێندن و دروست کردنی مۆم و ئەمانە؟ وەڵاهی مرۆ زۆر زیرەکە ئەتوانێ کات ئەگەر بیەوێ کات تەرخان کا بۆ خۆی من بێجگە لەوە دایکم خاوەنی مناڵێکی بچوکم خوێندنیشم کروە مۆمیشم کروە زۆر جار بە خۆبەخشیش دەوام مەکرد لە خەستەخانەکان ئەی فریای ئەوەش ئەکەوتم. ئەی لەشت ساغ بێ. زۆر سوپاس. دەست خۆش من حەزەکەم باسێکی وە بکەین کە باسی مۆم ئەکەین زۆر کات لە شوێنێک ئەو شوێنانەی کە بۆ نمونە تۆزێ کەلتورین هەندێ مۆم دانراوە ئەڵێ مەی چەند ساڵە ئەمەنە داگیرساوە تواوەتەوە شکڵێکی زۆر جیاوازی بۆ خۆی وەرگرتووە یانی شێوازێکی وەرگرتووە حەز ناکەی دەستکاری کەی تا چەند تۆ وەکو شێوەی جوانکاری لە مۆمەکانا کارەکەیت؟ بە دڵنیاییەوە من حەزم لە شێوەی زۆر زۆر جوان و زۆر غەریبە لە مۆمەکانا مۆمی وا هەیە من دوو ڕۆژ خەریکی ئەبم یانی بە پێی تەڵەب کە داوای ئەکەن ی وا هەیە دیزاینی زۆر وردی ئەوێ ئەیەوێ گوڵی سروشتی تیا بێ ڕەنگ بێ ون بێ بریسکە بێ ئەوانە من بە تایبەتی کاریان لەسەرەکەم. کەرەستەکان چۆن یەتە بەر دەست خامەکەی چۆنە لە لای تۆ؟ کەرەستەکان وەڵاهی لێرە نیە هەمووی لە وڵاتی ئەمریکاوە خاڵم لەوێ بۆم ئەنێرێتەوانێ بەڵێ ئیتر بەپێی ئەو جۆرانەی هیوا هەیە قاڵبیشم بۆ ئەنێرێ مشتەری وایەڵێ ئەلەوەمان بۆ داواکەو بۆمان دروست کە. زۆر باشە چەند ساڵە سەرقاڵی دروستکردنی مۆمی تۆ؟ ساڵێکە. ساڵێکە سەرقاڵیت باشە هاوڵاتیان تا چەند خواستیان لەسەر مۆم هەیە کە لە ماڵەکانی خۆیانە بێ لە ئۆفیسەکانیانە بێ لە هەر شوێنێکا بێ دایگیرسێنن تا چەند داواکاریان هەیە تۆ بتوانی لەسەر دیزاینێک کە ئەوان خۆیان بۆ دڵیان و مەبەستیانە تۆ بۆیان دروست کەی؟ بەڵێ وەڵا داواکاریان هەیە داواکاریکانیش خۆیان داوای ئەکەن جاری وا هەیە شوشەکانیشم بۆ ئەهێنن ئەڵێن تۆ بەس مۆمەکەمان بۆ تێکە بەو ڕەنگە بەو بۆنە بەو دیزاینە هی وا هەیە نەخشیشی ئەوێ لەناو مۆمەکەیا ڕەسمی لێ با لەناو مۆمەکەیا. چ جۆرە مۆمێک یاخود لە کاتێکا کە کەسێک خواستی لەسەر بابەتێک هەبێ لەسەر مۆمێک هەبێ بڵێی ئەم کارە قورسە ڕەنگە زۆری پێ بچێ ئەوانە کام جۆر و دیزاینەی مۆم هەیە کە تۆزێ ئیشی زۆرتر بێ لە چاوانەی ترا؟ ئەوانەی کە گوڵی سروشتی تیایە چونکە بێ من چاوەڕێکەم مۆمەکە ڕەق بێ ئنجا گوڵەکانی بکەمە سەر جارێ چەند ڕۆژی پێ ئەچێ ئەم میکانیزمە؟ مۆمی وایە دوو ڕۆژی پێ ئەچێ مۆمی وایە ڕۆژێکی پێ ئەچێ جارێ وایە من بە هەفتە چاوەڕێی مۆمێ ئەکەم تا لە قاڵب دەری بێنم لەبەر ڕەنگەکەی ئەو ڕەنگە دەرناچێ من جارێ وایە چوار بۆ پێنج مۆمەکەم تا ڕەنگێک دەرەچێنم. زۆر باشە دەستت خۆش بێ ساوکارانم شانیە دوو مۆمیان لۆگۆی کوردساتی لێیاوە. ڕاستە دەستت خۆش بێ. سپاس بۆ تۆ. با باسێکی ئەوە بکەین هەندێک لەو مۆمانە هەندێ شکڵی جیاوازی تیایە ئەم شکڵە جیاوازانە تۆ لە ڕێی چیەوە دروست ئەکەی قاڵبی تایبەت بە خۆت هەیە یاخود هەر خۆت بە دەستی خۆت ئەم مۆمانە دروست ئەکەیت؟ زۆربەیان قاڵبن هەنێکیشیان وردەکاریان تیایە لە قاڵبەکە دەریەنی لار بووە یا پارچەی زیایی پێ بێ وانە بە دەست لێکەم وانە و خەریکی بم بەلام زۆربەیان قاڵبن بەڵێ. ڕەنگەکان چۆن تێکەڵ ئەکەیت؟ ڕەنگەکان وەڵا داوای ئەکەم ڕەنگی مۆم جیایە چەورە ئەگەر ڕەنگێکی کەی تێکەی تۆپەڵ تۆپەڵە بێ ڕەنگ و مۆمەکە بە جیا داوا ئەکەم. باشە ئەی بۆن ئێستا لە بازاڕەکانا جگە لەوەی کە ڕەنگی جۆراوجۆر هەیە زۆر کات بۆنەکانیش بەڕاستی بۆنیان زۆر زۆر خۆشە تۆ جگە لەوەی کە حەزت لە داگیرساندنی مۆم بێ لە نێو ماڵەکەتا بێ لەگەڵ ئەوەشا حەزەکەی بۆنێکی خۆشتر بە ماڵەکەت ببەخشێ تا چەند تۆ گرنگی بە بەکارهێنانی بۆنی تایبەت و خۆشی لە بەکارهێنانی ئەم مۆمانەیە لە دروستکردنیانە؟ زۆربەی مۆمەکان بۆندارن یانی خۆیان خەڵکەکان تەڵەبی ئەکەن ئی وایە ڤانێلای ئەوێ ڕۆزماری ئەوێ. کافێی ئەوێ، ڤانێلای ئەوێ بە دڵی خۆیانە. زۆرترین خواست لەسەر چ بۆنێکە؟ ڤانێلا. هی واشی ئەڵێ نا هەر با بۆنی تیا نەبێ، داوای ئەوە ئەکا ئەڵێ حەساسیەتم هەیە، هەستیاریم هەیە بە بۆن، بۆنم بۆ تێ مەکە. باشە لە کاتێکا تۆ کە ئەم مۆمانە لە قاڵبەکە دەرەکەیت بۆ نموونە ئەگەر بێت و بەشێکی بچکۆلەی شکابێ لەو مۆمە ئیتر تەواو ئیشە فەشەلێنێتەوە بە جارێک تر دروستی کەیتەوە؟ بەڵێ. شتی وا ڕووی یاوە؟ ئەرەوەڵا زۆر جاری وایە دەرناچێت ئەو قاڵبە یا لار ئەبێ چونکە مۆمەکە من ئەبێ بە هەڵمی ئاو بیتوێنمەوانێ ئنجا بیکەمە قاڵبەکە و ئەی قاڵبەکە یەک تۆز لار بێ مۆمەکەش دوایی لار دەرەچێ. زۆر باشە لەگەڵ وردەکاری زۆرە. قەبارەی کارەکانتا مۆمی گەورەتریش دروست ئەکەیت هەندێک بەڵێ. کەس خواستی لەسەر ئەوانە دەبێت. بەڵێ بەدڵنیایەوە هیوایە حەزی لە مۆمی درێژە بەڵێ. هیوایە حەزی لە مۆمی خڕ قاپی گەورەیە نێ ئەڵێ حەزەکەم لەسەر مێز قاپێکی گەورەی مۆمی تیابێ بەڵێ بەپێی جۆری داواکاریەکانە. هەندێک کەس لە ژووری میوانە بە تایبەتی هەر دەستکاریشی ناکات لەسەر ئەو گوڵانەی کە دایناوە لەم دیو دیوە چەند مۆمێکی داناوە ئیتر ئەم مۆمانە زۆر جار داش گیرساوە بەڵام تۆ تۆ بەسەر شوێنەکەیا زۆر جوانە. دیزاینێکی بۆ خۆی وەرگرتووە تا چەند تۆ کار لەسەر ئەو بابەتانە ئەکەیت ئەگەر داوای بکەن؟ بە دڵنیایەوە هیوا هەیە هەر ئەڵێ خۆت مۆمم بۆ بتوێنەرەو شوشەیەنێ بەسەریا من هەر مۆمەکە داگیرسێنم لە ماڵی خۆما هەتا ئەو شێوەی ئەو دەری ئەچێ جارێ من بە هەفتە مۆم دائەگیرسێنم لە ماڵەوە تا ئەوەی ئەو ئەیەوێ. حەزی لێ نیە یەعنی حەزەکا یەکسەر ئاوا بۆی بەرم ی واشە ڵێ خۆم ئەیتوێنمەوە شوێنێکی تایبەتم هەیە بۆی. باشە با کەمێ قسە لەسەر ئەوە بکەین تۆ کە ئەم کارە جوانانە کەی پێم بڵێ دوکانی تایبەتی خۆتت هەیە بۆ ئەوەی کە ئەم مۆمە جیاواز و جوانانەی تیا نمایش کەی یان سوودت لە social media بینیوە و page ێکت داناوە ئەمەیان چۆن ئێستا گەر بینەران بینەری ئەم بڕگەیە بن بیانەوێ لە خاتوو سۆڤان مۆم داواکەن لە چ ڕێگایەکەوە پێو بگەن؟ ئێستا هەر لە ماڵەوە ئیشەکەم هەر page ێکی ئینستاگرامم هەیە بە ناوی خۆموانێ لێوە داوایەکەن. ناوی چیە page ەکەو؟ Candle by سۆڤان هەر بە ناوی خۆمەوە. زۆر باشە دەستە خۆش بێت زۆر تایبەتە مۆمەکانت زۆر جوانن بە شێوازێکی گشتی چۆن فێری ئەمە بووی بۆ نمونە سوودت لە چی بینی کێ فێری کردی؟ هەر سوودم لە یوتوب بینی search م بۆ ئەکرد ئەگەڕام شێوازی دروستکردنەکانی دیزاینەکانی لەوێوە فێر بووم. باشە ئەو مادەی کە ئەو مۆمەی لێ دروست دەکەی تا چەند ئەمێنێتەوە تا چەند بۆ نمونە توشی هەڵوەرین نابێ توشی شکان نابێ یانی زۆر کات ئەگەر مۆمێک داینێی داشی نەگیرسێنی شێوازێکی جوان نیە بەڵام لە پڕی تریان ئەشکێت یان هەڵەوەرێ ئەو مادانەی تۆ تا چەند ئەتوانێ بمێنێتەوە؟ مادەکانی من سۆیایە کە 100% سروشتیە باشە. کێشەی ئەوەی هەیە زۆر زۆر نەرمە یانی ئەبێ زۆر ئاگاو لێی بێ. سا هەندێکیانەوە تۆزێک تواوەتەوە بەسەر شوشەکەوە. بەڵێ کە دایانەگرسێنی ئەتوێنەوانێ چونکە 100% کاتێ دایگرسێنی هیچ دوکەڵێ ناکا هیچ زیانێکی بۆ سروشت نیە ئیتر وای لێ ئەکا نەرم بێت یانی مۆمەکانی من زۆر ڕەق نین. زۆر باشە لە ماڵەکەی خۆتا تا چەند گرنگی و بە بەکارهێنانی مۆم یاوە کە خۆت خواستت لەسەر دروستکردنی مۆم بێ ئەی لەگەڵ بەکارهێنانیا نێوانت چۆنە؟ وەڵا هەموو ڕۆژێ مۆم دائەگیرسێنم بۆ هەموو شوێنێ مۆمێکم بۆ داناوە چونکە خۆم حەزم لێیەتی حەزەکەم دایمە مۆم ئیش کەم جا جا زۆر خۆشە بۆنەکانیان. گەر شارەزاییشت هەبێ لەگەڵ ڕەنگی ماڵەکەتا ئەیگونجێنیت و جا جار جاریش کە بۆ نمونە ئێمەی خانمان زوو زوو حەز بەوە ئەکەین کە دیکۆری ماڵەکانمان بگۆڕین تەنانەت زۆر کات لە ڕێگەی تحوفیات و مۆمەکانەوە ئەمانەوێ شێوازێکی تر دەستکاری مۆمەکانیش ئەکەن؟ ئەی چۆن؟ بە دڵنیایەوە زۆربەی خانمەکان ڕەنگی قەنەفەم بۆ ئەنێرن ئەڵێن ئەلەو ڕەنگەمان بۆ دروست کە یانی خەنەی سەوزی تۆ خەنێ ڕەنگ هەیە لە بازاڕا نییە من ئەبێ ئەو ڕەنگانە دروست کەم بۆیان. باشە ئەو ڕەنگە جیاوازانە کارێکی قورستر نییە بۆ تۆ تا زۆر زۆر چونکە جاری وایە دەرناچێ بە تۆنیش فەرقیان هەبێ نایانەوێ ئەبێ من ڕێک ئەو تۆنە دەرچێنم. ئەگەر مۆمێک بۆ نموونە ئەم شێوازە مۆمانەی تۆ دروستی کردوە ئەگەر بتوێتەوە دایگرسێنی بتوێتەوە بەسەر شوشەیەکا بتوێتەوە دواتر ناتوانی سوودی لێ بینیتەوە مۆمیش کەی لێ دروست کەی یا خۆ مادەی تر خۆی ناگرێتەوە. من خۆم یەعنی بۆ خۆم سوودی لێ وەرگرم. نا ئەگەر بۆ نموونە تۆ مۆمێک دروست دەکەی ئەو مۆمە بەرە بەرە توێتەوە شکڵەکەی لاچێ جارێکە لە ڕێگەی ئەوەی کە هەڵمەوەیە گەرمی کەیتەوە جارێکە دروستی کەیتەوە. بەڵێ خۆی دروست دەکرێتەوانێ بەڵام زۆربەی ئەبێ بە هەڵم لە دەستێ دەرەچێ بڕەکەی یانی نیوەی زیاتری ئەبێ بە هەڵم بەڵام هەنێ خانم هەیە بۆ منێرن ڕەسمی مۆمە کۆنەکانیان ئەڵێن ئەمانە چۆن چاکین ئەڵێم وەرن من پەتەکەتان ئێمێ خۆتان لە ماڵەوە چاکی کەنەوانێ یانی بۆ ئەوەش یارمەتیان ئێم بۆی خۆیان بیکەنەوە. باشە باست لە پەت کرد ئەو پەتەی کە لە مۆما بەکارئەهێنرێ چ تایبەتمەندیەکی هەیە بێ چۆن بێ ئەو پەتانە؟ ئەو پەتە نابێ نایلۆن بێ نابێ خامی ئەسڵیش بێ ئەو پەتە ڕووپۆشت کراوە بە مۆمێکی تەنک بۆی ئەو گڕە بگرێ هەنێ پەت هەیە هەر دروست نابێ یانی کە یەکسەر گڕە گرێ یان یەکسەر ئەتوێتەوە بێ بە هێواشی لەگەڵ مۆمەکەیا بێتە خوارەوە. چەورە پەتەکەش. بەڵێ بە دڵنیایەوە. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەم مۆمامەنە هەندێکیان لە قاپا دروستت کردووە ئەگەر دایگرسێنی ئەگەر مۆمەکە ببێ بە ئاویش لەوانەیە بیکوژێنیتەوە شێوەی خۆی وەرگرێتەوە ئەوە تا چەند پارێزراوە؟ ئەوەیان زیاتر خەڵک حەزی لێیەتی. حەزی لێیەتی. با ئەمە بێنم بۆ ئەوەی کە زۆر باشە ئەمەیان ئەڵێین کاک کەمال ئەمانەوە نیە؟ بەڵێ. زۆر باش. هەندێکیشان وەکو گوڵیشی تیا بێ یان دڕک شێوازی دڕک و گوڵ و. ئەم سەباروشانە ئێستا زۆر مۆدێلێتی خەڵک حەزی لێتی باشە ئەمانەش بێگومان ئەوانەش هەر وەکو مۆم ئەمانە قورسترە دروستکردنی لە چاوانی ترا. بەڵێ ئەوە یەکەم جار گوڵەکانی دروست دەکەم ئینجا دوایی کەمە ناو مۆمەکانی ئەوەش گوڵەکانیش مۆمن. باشە قاڵب هەیە بۆ دروستکردنی ئەو گوڵانەیان؟ بەڵێ هەموویان قاڵبن. زۆر باشە دەستت خۆش. وردەکاری زۆریشی هەیە دیانی. ئاخر من بەس دەزانم داگیرسێنم. باشە خاتوو سۆڤان وتێ ئەم شتانەی کە بۆ نمونە مۆمەکەی پێ دروست دەکەی کەلوپەلەکانی مەوادەکانی هیچی لێرە بەردەست نییە؟ نەخێر هیچی لێرە بەردەست نییە. زۆر باشە هەندێک لە هاوڵاتیان حەزیان لەوەیە بۆ نمونە کۆمەڵێک کەرەستەی خۆیان هەیە کۆنە باشە ئەم کەرەسانە حەز دەکەن شێوازێکی کلاسیک وەرگرێ مۆمی پیا بتوێتەوە ئیتر شوشەی بتڵ بێ یاخود چەند شێوازێکی ئەکسسوار بێ کار لەسەر ئەو بابەتانە ئەکەی؟ بەڵێ بەدڵنیایەوە بۆیان هێناوم وتیانە تۆ مۆمەکە داگیرسێنە بەس پیا بتوێتەوە یانی من لە ماڵی خۆم 24 سەعات مۆمم داگیرسانوە تا ئەو شێوەی ئەو دەرچووە کە ویستویەتی ئەڵێ من بە حازری ئەمەوێ نامەوێ مۆمەکە زۆر داگیرسێ لە ماڵی منا. باشە. زۆر باشە دەستت خۆش بێ خاتوو سۆڤان سوپاس بۆ تەواوی زانیاریەکانت بەهیوای بەردەوامی بۆ تۆ دەستت خۆش بێ. دەستەکانت خۆش بێ.